دیاردەی ناڕەزایەتی هێلەکپۆشەکان لە ناوەڕاستی مانگی ڕابردوودا لە پاریسی پایتەختی فەڕەنسا سەری هەڵدا و بە خۆپیشاندانی هێلەک زەردەکان ناسرا. دواتر لە چەند وڵاتێکی دیکەی عەرەبی دووبارە بووە، بەڵام ئەمجارە بە ڕەنگی زەرد و سوورەوە. ناڕەزایەتی هێلەک زەرد و سوورەکان لە جیهانی عەرەبی ئەو بەرفراوانی بەخۆوە نەبینی کە لە فەڕەنسا پێی ناسرا، بەڵام سەرهەڵدانی لە عێراق، تونس و میسڕ ترس و دوودڵی لای بەرپرسانی ئەمنی ئەو سێ وڵاتە دروست کردووە، بەتایبەت کە مەترسی پەرەسەندنی بازنەی خۆپیشاندانەکان لە ئارادایە. لەو نێوەندەدا لە شاری بەسڕە ژمارەیەک هاوڵاتی عێراقی بە هێلەگی زەردەوە ڕژانە سەر شەقامەکان و درێژەیان دا بە خۆپیشاندانەکانی پێشتر کە لە ئەیلولی ڕابردوودا لەو شارە سەریهەڵدا. کە تێیدا خۆپیشاندەران چەندین بارەگای حکومی و حیزبی و کونسوڵخانەی ئێرانیان لەو شارە سووتاند. لە بەرامبەریشدا بەرپرسانی عێراق مەترسییان هەیە لە پەرەسەندنی ئەو حاڵەتە و بڵاوبوونەوەی لە تەواوی پارێزگا و شارەکانی دیکەی عێراقدا. لە تونسیش جوڵانەوەیەکی ناڕەزایەتی گەنجانە لە ژێر ناونیشانی جوڵانەوەی هێلەک سوورەکان بۆ ڕزگاری تونس سەریهەڵداوە کە بە وتەی خۆیان ئامانجیان ڕزگارکردنی وڵاتەکەیانە لە گەندەڵی، بێکاری، خراپی ئیدارەدان و سیاسەتی هەژارخستنی تونسییەکان. دەشڵێن لە ڕێگەی خۆپیشاندانی ئاشتیانەوە هەوڵی بەدیهێنانی ئامانجەکانیان دەدەن. هاوکات لە میسڕ بەرپرسانی ئەمنی ئەو وڵاتە لانگاوێکیان دا بۆ ڕێگری لە دروستبوونی گروپی ناڕەزایەتی هێلەک زەردەکان، هەستان بە دەستگیرکردنی پارێزەرێک کە بە هێلەگی زەردەوە وێنەی خۆی لە تۆڕە کۆمەڵایەتییەکاندا بڵاوکردبۆوە، ئەوەش بە تۆمەتی هاندان بۆ جوڵاندنی شەقام و دروستکردنی ناڕەزایەتی و بڵاوکردنەوەی بیری توندڕەوی و هەواڵی ناڕاست. لەلایەکی ترەوە پۆلیسی میسڕ ماوەی هەفتەیەکە دەستی کردووە بە قەدەغەکردنی فرۆشتنی هێلەگە زەردەکان بە شێوەی تاک، بە جۆرێک تەنها کۆمپانیاکان دەتوانن کڕین و فرۆشتن بەو هێلەگانەوە بکەن، ئەوەش دوای وەرگرتنی مۆڵەتی تایبەت لە پۆلیس. بازرگانێکی میسڕیش دەڵێت، لە ئێستادا مامەڵەکردن بە هێلەگی زەردەوە لە میسڕ لە مامەڵەکردن بە مادە هۆشبەرەکان مەترسیدارترە. سەرهەڵدانی گرووپی هێلەک زەردەکان لە عێراق، تونس و میسڕ، مەترسی لای سەرجەم وڵاتانی عەرەبی دروست کردووە، بەتایبەت دوای زنجیرە خۆپیشاندانەکانی هێلەک زەردەکانی فەڕەنسا کە ئیمانوێڵ ماکرۆنی سەرۆکی ئەو وڵاتەی ناچار کرد پاشەکشە لە گۆڕانکارییە ئابوورییەکانی بکات.